ساڵانە لە سنووری گرمیان بەڕێوبەتی پەروەدەی ئەو دەوەرە سوودی ئۆتۆ لە پشووی خوێندن وەرناگرێت بۆ نۆژەنکردنەوەی ناوەندەکانی خوێندن ئەوەش مامۆستایان و قوتابیانی نیگەران کردووە مامۆستایان و قوتابیان داواکارن کە پەروەدەی دەڤەرەکەیان لە گرمیان لە هاویندا و لە کاتی پشوودا دەست بە نۆژەنکردنەوەی قوتابخانەکان بکە نەک لە کاتی دەستپێکی خوێندندا لەبەروی ئێمە چەند مانگێکمانەی وکو پشوو پێویستە وەزارەتی پەروەردەیان وەزارەتی خوێندنی باڵا ئەمە بە هەلێکی زێڕین بزانێ ئیستیقلالی وەزعەکە بکات و لەو کاتە بینای تازەیان بە پرۆژەی تازە شتەکان نۆژەن بکاتەوەیان بیکە بە پرۆژەی تازە و بینای تازە دروست بکە پێویستە وەزارەتی پەروەردەیان پەروەردەی گەرمانیان پەروەردەکانی تر پلانیان هەبێ لە هاوینا ئەو بەرنامانەیە مەسەلەن ئەوانەی کا ئەو پلانانەی بیانەوێ جێبەجێ بکەن لە وەرزی هاوینا پێش ئەوەی ساڵی خوێندن دەست پێ بکە پلانەکانیان تەواو بکەن بۆ ئەوەی قوتابخانەکان ئامادەکاری تیا بکرێ بۆی تەلەبەکان دووانەی تیا بڵێنەوە پێش ئەوەی ساڵی خوێندن دەست پێ بکە لە کاتی ئۆتلەدا تازێکێتەوە باشە ئەم کاتانە بۆ ئێمە ناشی ئارۆڵا من سەف دوو بنەڕێتی لە باشێ ڕیکەلاری ناوەندی داری گرمیان دەیان باڵەخانە بە تاوەنەکراوی بەجێهێڵراوە بەڕێوبەری پەروەردەی کەلار نایشارێتەوە کە بەهۆی قەیرانی داراییەوە ئەوان نەیانتوانیوە سوود لە وەرزی پشوو وەربگرن بە حەقەت ئێمە ئەم ساڵ و پار ساڵش هەمان کێشەمان هەبوو لەبەرەی بوجێ ئاسایی پەروەردەکەمان وەک پێویست نییە تەنانەت ئێمە موچەکانیشمان وەک پێویست ناگاتە دەستمان بە حەقەت کێشە گرفتمان زۆرە ساڵانە لەگەڵ دەستپێکی ساڵی نوێی خوێندندا سەدان قوتابی و مامۆستا لە قوتابخانەیەکەوە بۆ قوتابخانەیەکی دیکە دەگوێزرێنەوە ئەوەش بەهۆی نۆژەنکردنەوەی قوتابخانەکانیانەوە ئەوەش بێپلانی وەزارەتی پەروەردە و بەڕێوبەرایەتی پەروەردەی گەرمیان دەردەخا بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان